وەکو باسمان کرد کتێبەکەی ئەو گرنگی خۆی هەیە و ئەو هەموو زانایە لێوەی نەقل کردووە و یەکەم کتێبە کە باسی گومڕایەکان بکە، باسی سەری گومڕایەکان بکە و حکمیشیان لەسەر بدە. ئەمە لەبارەی تایبەتمەندیەکانی کتێبەکەیەوە زانیمان. با بێینە خزمەتی خۆی بزانین خۆی چ کەڵە پیاوێک بووە. تەبعەن تەرجومەیەکی کورتی هێناوە، لەسەر تەرجومەکەیەوە ڕۆین و ئەگەر هەندێک زیاداتمانە بۆی خێنە سەری. ناوی عەبدوڵای کوڕی ئەحمەدی کوڕی حەنبەلی کوڕی هیلالی کوڕی ئەسەدی شەیبانیە کە کوڕە گەورەی ئیمام ئەحمەدە. پێی وترا ئەبو عەبدوڕەحمان. ئەبو عەبدوڕەحمان کونیەکەیەتی. برایەکیش هەیە بووە ناوی عەبدوڕەحمان بوو، برایەکیش هەیە بۆ ناوی صالح بووە. ئەوان شەر کوڕی ئیمام ئەحمەدن. ساڵی 213 لە دایک بووە، 209 وەفاتی کردووە، کەواتە ژیانی لە قەڕنی سێیەما بووە. 77 ساڵ ژیاوە. 77 ساڵ ژیاوە. کەی دەسی بە عیلم کردووە؟ حەربی کرمانی باسی ئەکا بۆمان کەی دەسی بە عیلم کردووە. ئەفەرمێ خرج أبو عبد الله ليقرأ علي أحسبه قال كتاب الأشربة قال فجاء عبد الله ابنه فقال أليس وعدتني أن تقرأ علي. ئەفەرمێ خەلال حەربی کرمانی بۆی گێڕامەوە کە خەلال یەکێ لە مامۆستاکانی حەرب، یەکێک لە مامۆستاکانی عەبدوڵڵای کوڕی مام محمود خۆیەتی. ئەفەرمێ و بۆی گێڕامەوە فەرمووی ڕۆژێکی چووم لای ئیمامی ئەحمەد کیتاب الأشربە بخوێنم بە دەرس. ئەفەرمێ عەبدوڵڵای کوڕی خۆی کرد بە ژوورا وتی ئەرێ تۆ وەعدە بە من نایەوە باوکە دەرس بە من بڵێ حەدیث بەسەر منا بخوێنیتەوە. ئەفەرمێ وهو ذاك الغلام قال فجعل أبو عبد الله يصبره قال فبكى عبد الله. ئەڵێ منداڵێک بوو، منداڵێکی بچکۆلە نەک گەورەش بۆ، چونکە کە باوکی عزری بۆ هێناوە داوای لێکرد سەبر بگرێ و پەلە نەکا و پێڵێ ئەڵێ گریا. ئەیتر دیارە زۆر بچکۆلە بووە. باشە زۆر بچکۆلە بووە، باوکی دەرسی پێوتووە. باوکیشی کێ؟ ئیمامی ئەحمەدە. هەم مامۆسایەتی هەم باوکێتی، یعنی دوو جار دڵسۆزیەتی. ئەگەر مامۆسا یەک جار دڵسۆزیتە لە بەکێتی هەم باوکیشێتی دوو جار دڵسۆزیەتی و زۆر حەریسە لەسەرەوەی بە جوانترین شێوە فێری بکە. فەرمی فقال لي أبو عبد الله اصبر لي حتى أدخل أقرأ عليه. وأنا گریا فەرمی ودی دیتر خۆ منە گریا کابرا نەهاڵە دەرسەکە بخەینا با بڕۆم ئەو فێر بکەم دوای یەمەوە بۆ لای تۆ. خەلا لە فەرمێ ڕۆشت بەوی وت و جا دواتر گەڕایەوە بۆ لای من. جا بۆیە بەڕاستی ئیمامی ئەحمەد زۆر گرنگی پێدا. ئەفەرمێ زۆر جار ساڵحی کوڕی مەشغوڵە بوو بە ماڵ و منداڵەوە، ئەمیژە هاوەی و باوکە ساڵحی برام کاوە بێ لە پێشتر بێ مەشغوڵ بە ماڵ و منداڵی، وەرە بە خۆم بڵێ دەرس بە خۆم بڵێ. ئیژا فەرمێ پێوت. طبعا لەو کاتەوە لە منداڵیەوە دەستی کردووە بە خوێندن لە لای باوکی هەتا وەکو بوو بەو ئیمامە گەورەیە و هەتا وەکو معلومی شە باوکی تەمەنی زۆر بوو. ئیمامی ئەحمەد مدەتێکی زۆر لە خزمەتی باوکیا بووە، حتا سەنەدی لە زۆربەی بابەتەکانە وەکو باوکی عالیە، چونکە لای مامۆساکانی باوکیشی خوێندوێتی عبدالله. حتى علماء فرمون شارك أباه في كثير من شيوخه. زۆرێک لە مامۆساکانی باوکی مامۆسا ئەمیش بوو، یعنی لای باوکی خوێندوێتی، لە لای مامۆساکانی باوکی خوێندوێتی، لە لای هاوڵەکانی باوکیشی خوێندوێتی، لە لای تەلەبەکانی باوکیشی خوێندوێتی. سێ زۆر مامۆسای هەبوو، مامۆساکانی باوکی، باوکی و هاوڵەکانی، تەلەبەکانی باوکی. طبعا تەلەبە گەورەکان طبقی یەکەمی تەلەبەکانی ئیمامی ئەحمەد و ئەبوبەکر و مەڕوەزی و ئەوان لایوانەش خوێندوێتی. مامۆساکانی لە ژماردن نایەن، لە ژیان نامەکەیە لە سیەر عەلامە ذەهەبیە فەرمێ لە ژماردن نایەن بیانژمێن. تر یەحیای کوڕی مەعینی تیایە، زۆرێک لە عەلامەکانی تیایە، ڕازیینی تیایە، زۆرێک لە عالمە گەورەکانی ئیسلامی تیایە. تۆ بێ ئێمە دژی بوەستی. عقيلي لا ضعاف فرمي قلت لعبد الله بن أحمد بن حنبل لم لم تكتب عن علي بن الجعد؟ قال نهاني أبي أن أذهب إليه فكان يبلغه عنه أنه تناول أصحاب النبي صلى الله عليه وسلم. علي كري جعد سرتا سنية به پیاوێکی بەڕێزە بێ، دیندارە بێ، مامۆسای مسلمیشە. سەیرەکەی نە عەبدوڵای کوڕی ئیمام ئەحمەد حەدیثی لێوە گێڕاتەوە، نە ئیمامی مسلم خۆشی صحیحەکەی حەدیثی لێویتیان نییە. باشە بۆچی مدەتێک لە تەمەنی ئەبێتە جەهمی و موافقەی شیعەشەکە؟ مدەتێک لە تەمەنی. دوایە گەڕێتەوە پەشیمانە بێتەوە، بەڵام لەبەرەوەی لەو مدەتەیە داخڵی بیدعا بێ لێ وەرناگرن. عولەمای ئەوسا ئاوا بوون، حەدیثی لێ وەرناگرن. ئێستا سوورەی بینە جەهمی ئەڵێ چمە خوێنم لە لای قەیچەک عیلمەکەی لێ فێرم. خوا عیلمێک لە لای جەهمی بێ بەرەکەتی هەیە بۆت؟ ها؟ هیچ بەرەکەتێکی نابێ بۆت. عیلمێک لە لای مرجئی بێ بەرەکەتی هەیە بۆت؟ عیلمێک لە لای واقفە بێ ملفق بێ، کەسێکی ملفق لە ناو هەموویانا تەنسیق بکا و دڵی کەس عاجز نەکا، بەرەکەتی هەیە بۆت؟ ئەمە پیسترن لە جەهمیەکان خۆیان، چونکە ئەوان خۆیان یەکلایی کردووەتەوە. جا بۆیە بەتەما نەبی بەرەکەتە بێ لێ. ئەمانە ئەهلی عیلم ئەو جۆرە کەسانەیان بە ئەهلی بەرەکەت نەزانیوە، تا ئەگەر بێت و حەدیثێکیشیان بۆ گێڕابنەوە لەبارەیانەوە بیڵێنەوە.